کاتتان باش، من کامەران حاجی عومەر لەگەڵ هاوکارانم لە باسی ڕۆژ ئەمجارە بەدواداچوون دەکەین لەسەر تۆڕی کۆمەڵایەتی لە نێو ئینتەرنێتدا، باس لە زیانە کۆمەڵایەتیەکان دەکەین، کێن ئەو کەسانەی بوونەتە قوربانی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان و کێن ئەوانەی دەیانەوێت فێڵ و ساختە لە خەڵکی سادە بکەن لە ڕێگای تۆڕە کۆمەڵایەتیەکانەوە، چ جۆرە یاسایەک هەیە لە هەرێمی کوردستان ئەوانەی کە فێڵ لە خەڵک دەکەن و ماڵی خەڵک وێران دەکەن تا لە ڕێگایەوە سزا بدرێن؟ پۆلیس چەندە کەیسی لەم شێوەی لەبەر دەستدایە و دەبێت چی بکرێت باشە تاوەکو هاوڵاتیان دڵنیابن لەوەی تۆڕی کۆمەڵایەتی بەکاربهێنن و تووشی کێشە نەبن. ماندوو نەبی؟ باشی؟ سەیری تۆڕی کۆمەڵایەتی دەکەی؟ بەڵێ. زۆرترینیان کامە page ە کامە؟ وەڵا فەیسبوک، بە فەیسبوک. فەیسبوک باشترینیانە. فەیسبوک و ماسنجەر، چونکە بە حوکمی ئەوەی ئیشمان زیاتر لەسەر ماسنجەریە ئەوڕۆ. ئیشە یانیش مەسەلە بۆ هەواڵە بۆ. بۆ هەواڵ فەیسبوک، ماسنجەر لۆ ئیشەیە. باشە تۆ پێم بڵێ. بەڵێ. چەند سەعات کاتت تەرخان دەکەیت بۆ تۆڕە؟ وەڵا وەبزانم هەموو کات. هەموو کات. هەموو کات هەموو کات لەبەرئەوەی ئیلا گەر وەختی نان خواردنێ لە دەستمان نەبیتن دەنا لەسەر شەحنیش هەر لە دەستمانە. هەموو کەسێک دەکەیتە friend؟ نەوەڵا. هەموو کەسێک ناکەی؟ ئەوەی دەچمە ناو پرۆفایلەکەی باش دەی تاکید نەبم ناکەمە friend. یاین بە دڵنیایی دەتەوێ دڵنیا بیەوە؟ ئێستا هاکەر زۆر زۆر بووە کاک کامەران. زۆر بووە؟ زۆر بووە. بە چ دەزانی زۆر بووە؟ چەند برادەری خۆم هاک کراوە. هاک کراوە؟ ئا ریسالەت بۆ دەنێری لە ماسنجەری کارتم لۆ بنێرە ئەم فرانە کەسم بە ناوی فەیسبووکی. کارتم بۆ بنێرە. بەڵێ. بەسەری هاتووە. ئا چەند کەس کارتشی ناردووە. بەڵام هەندێک کەس دەڵێن زیاتر کچان دەکەن بە ئامانج. یەکەم جار برادەراتی دروست دەکەن دواتر بە شێوەک لە شێوەکان دەیانەوێ پەیوەندی و دواتر پارە و کۆمەڵێک شت. خۆی کۆمەڵگاکەی ئێمە وایە. ئەو حاڵەتەش بووە. ئا کە سەیر دەکا کچە یەکسەر وەری دەگری. بێ دوو دڵی. یەکسەر بێ دوو دڵی. بەس ڕەسمی کچی لەسەر بی بە ناوی کچ بی تەواو. خەڵکێک هەیە پیاوبی خۆی بکات بە کچ. چۆن نیوەی. نیوەی وایە. ئەی چۆن بەسای کچ پارە پیا دەکەی کارت وەردەگیرێ برادەرایەتی پیا دەبی. چ چیرۆکێکت جێ لێ بووە تۆ زۆر متەئسیر؟ چیرۆکی ئەو کابرایان زۆر لێ بوو کە زۆر متەئسیرم دوو دەفتەریدا کابرایەکی فەیسبووکێ بە ناوی کچان بوو خۆشی کوڕ بوو قسەی لەگە دەکرد نە دیتبووی نە گوێش لە دەنگی بوو بەس بە نامە. دوو دەفتەری لێ وەگرن. پێت وایە بەکارهێنانی تۆڕی کۆمەڵایەتی بۆ هەموو کەسێک ئاسایی بێ؟ نا گونجاو نیە. بۆ؟ گونجاو نیە. لەبەر چی؟ هەزارەها هەزارەها کچمان دیتێ هەر خەڵەتایە. کچ بووە هەڵخەڵەتێنراوە. هەر خەڵەتایە بە چ شێوەیەک؟ بە چ شێوەیەک؟ ئاها رداوەی ڕسمێکی لێ دەکا پاش ڕسمەکە یانی یەکەم داوای جار بە پارەی لێ نیەتی دەکا خۆشەویستیە. تەبعەن بە نیەتی خۆشەویستی بە نیەتی خۆشەویستی. داوای وێنەیەک دەکا. داوای وێنەیەکی لێ دەکا پاشان ژیرە سەبر سەبر. لێی دەستە پێش داوای پارەی دەکا داوای زێڕ دەکا یانی ئەو شتانەمان زۆر بینیە تەهدیدی دەکا ئەکید. زۆر چیڕۆکی جۆراوجۆر هەن سەبارەت بە بەکارهێنەرانی تۆڕی کۆمەڵایەتی، زۆر جار باس لەوە دەکرێت کچان دەبنە قوربانی، هەندێک جاریش کوڕانیش دەبن بە قوربانی تۆڕە کۆمەڵایەتیەکان، هەریەکە و چیڕۆکێکی تایبەت بە خۆی هەیە. ئەم هاوڵاتیە باسی چیرۆکێک دەکات کە دەڵێ من بەڵگەی تەواوم هەیە یەکێک بۆتە قوربانی و دەیان کەس بۆتە قوربانی. پێم بڵێ چیرۆکەکەی تۆ دەزانی چییە؟ لەسەر کێشەکی کۆمەڵایەتی بوو کاک کامەرانی دی حەوڵی ئەوەمان دا بۆ کێشە مۆبایلەکەم لێی ستاند ئەمن مۆبایلەکەی حەول دەدا شکاندی هوردی کرد بەڵام داما ئەو کەسەی کە هاوسەری بوو ئەو کاتی مۆبایلەکەی کردەوە 180 ڕسمی ئافرەتی ئەو هەولێرەی تێدا بوو کچ و ژن کچە بەرپرسیشی تێدا بوو. یانی پیاوێک وای کردبوو؟ بەڵێ بەڵێ. پیاوێک هەستابوو بە هەڵخەڵەتاندنی چەند کەسێک؟ بەڵێ بەڵێ چەندین ئافرەت حەتتا لە ڕانیە و لە چوارقوڕنەی و لەو شوێنانە هەڵی خەڵەتاندبوو. چۆن هەڵی خەڵەتاندبوو؟ نازانم ئیدی ئەوە بە زمانی لووس و من کوڕم و من کابرایەکی پارەدارم و ئەوها و ئەوها کەچی پووچەڵ فاشیل کابرایەکی. چەند کەسی هەڵخەڵەتاندبوو؟ 180 ڕەسمی جۆراوجۆری ئافرەتان. 80. 80 وێنەی جۆراوجۆری خەڵکی قوربانی. ئەو کچانەی هەولێر. بە جلەوە بوون یان بێ جل؟ بە ڕووتی دەوێ، بە جلەوە دەوێ، بە هەموو جۆرێک. دواتر داوای چی لێ کردبوون؟ داوای سێکسی لێ کردبوون و چووبووە ماڵیان بە جی پی ئێسی هەموو شوێنەکانمان بۆ دیتنەوە و هەموومان دەستنیشان کرد، ئێمە دامانە دادگا و بەڵام دادگا هیچ دەورێکی نەبوو. ئێستا ئازادە کابرا یان نا؟ ئێستا ئازادە لە ئەوەکەی دەرمان هینا لە ماڵ. یانی پاش ماڵ وێران کردنی ئەو هەموو خێزان و ئەو هەموو کەسە ئێستا ئازاد بووە؟ ئازاد بووە کەس قسەی لەگەڵ نەکرد ئەسڵەن. نەگیرا؟ نەخێر 11 ڕۆژ گیرا فەقەت. 11 ڕۆژ؟ بەڵێ. یانی تۆ ئەو کەسە دەناسی؟ زۆر چاکی دەناسم. بۆ خۆت بە چاوی خۆت بینی؟ بەڵێ بە چاوی خۆم بینیم بەڵگەکانم لە زاریش لە مەرکەزی مایە. لە لای محامیەکەش ماوە. کە کوڕن و خۆیان دەکەن بە کچ یان ئەوانەی کە ئێستا دەیانەوێت فێڵ لە خەڵک بکەن بۆ پارە دەیانەوێت شتێک وێنەیەکیان دەستکەوێ یان خود بەڵگەیەک ئەو حاڵەتانە زۆرە لە تۆڕی کۆمەڵ. زۆر زۆرە. ترست هەیە؟ تەبعەن ئەتوو دەبینی جارێ وایە کابرا خۆی دەکاتە کچ ئادەکت لۆ دەنێری ئەتوو نازانی چۆنە هەتا دەکەوێت بە تۆڕەکەی وە دەبی ئەوجا لە خۆت دەگەی. کەوایە لە هاک کردن دەترسێی. زۆریش. لە لە فێڵ کردنیش دەترسێی. زۆریش دەترسێی. ئەرێ وەڵا ئەوە دنیای خەرا کرد. بەڵام ئەوە دەڵێن تەکنۆلۆژیای حازی ژیان. وەڵا دنیای خەرا کرد. چۆن دە پێم بڵێ ئێستا. وەرە وەرە هەموو جار دەعبا شەوێ هەر دەستا دەعبا شەوێ هەر دەستا ماراتی دەخوارد و دەسوڕا. بەڵێ. ڕۆژێش بزر بوو. بەڵێ. ئەلان ئەولادی مە وەلێ هایتێ شەوێ هەمووی هەر دەستی حەتا سبیانێ نانی. لە نوێژی سبیانێ دوێ کەس نانی. لەسەر ئەو چشتەیە هەنگای لێ هیچ نییە قسەی لەگەر دەکەی هەنگای لێ نییە نانی دەخوا هەنگای لێ نییە مێوان دێ هەنگای لێ نییە. کەواتە ماڵ وێرانییە. ماڵ وێرانیە کۆر بۆ خەڵاس بووە. تۆ دەڵێی ڕەقابە نییە بەڵام زۆر کەس هەیە یانی زۆر پێی ئاساییە منداڵەکانی تۆڕی کۆمەڵایەتی بەکار بێنن. ئێ ئاساییە بەس خۆ تۆ ئەتوو مراقەبەی ناکەی بزانی ئەوە چ لەگەر چ ئەوە چی قسەی دەکاتن. یانی ترست لەوە هەیە تووشی کێشەی کۆمەڵایەتی تەبعەن ئەوە کوڕە چیژە یعنی اتصال دەکات لەگەڵ لەگەڵ شخص شت چاگە لێ لەگەڵ شت اتصال دەکات ئەو تەلەفۆنە ژن تەلاق دەدرێ لۆ یاخری قسەی لەگەڵ ژنەی دەکات پێنج دەفتەری لێ دەستێنی نازانی یعنی ئەو کێشانە ئەو کێشانە هەمووی هەیە. تۆ فەیسبووکت هەیە؟ بەڵێ دوو فەیسبووکم هەیە. دووت هەیە؟ بەڵێ. بۆچی بەکاردێنی؟ هەر بۆ زانیاری یان بۆ شتی تر؟ تەبعەن لۆ زانیاری بەکاردێنم وەکوو هەموو گەلانی دنیا با ئەمەش هەمان بی کە لە هەموو دنیای هەبوو با ئەمەش هەمان بی ئەوە یەک دوای ئێستا ئەو پیاڵەیە دەتوانی بچی مەشروباتی پێ بخۆی دەتوانی ئاو چایش پێ بخۆی ئەمن ئێستا فەیسبووکم هەیە ئێستا لە غەریفانی تەلەفۆنم لە بۆ کرا برادەرەکم گۆتی سەیارەکم دەوێ لەو عارەی لەو ڕەنگەی لۆم بپرسە هەستایمە لۆم پرسیا ڕسمم گرتیا و بە فەیسبووک خۆم لە بۆم ناردیا ئێ دەشتوانم ئەمن ئێستا چەند ئادێ ئۆتە ئی کچان لۆم دێ مەسەلەن ئێ بە کەیفی خۆمە کاکە وەچ پیاڵە و ئارەق و ئاوەکەی بەڵام وەری تۆ ناگرم تۆ کەسێکی وەرناگرم. تۆ کەسێکی کاملی بەڵام کەسێکی هەرزەکار پێت وایە بتوانی ئەو کۆنتڕۆلە بکا یان یانی کەسێک بە ناوی تۆ نامە بنێری داوای وەحدە بکا ئەم حاڵەتانە شتێکی چۆن ئەمن دەبینی ئەو ئاساییە؟ شتانە شتەکی نەخێر هیچ ئاسایی نییە بەڵام ئێستا وەکی پێم گۆتی هەموو کەسەک ئەگە گچکەی ئەگە گەورە کاکە عەقڵ خۆ بە گەورە و گچکەی نییە ئێستا ئەمن دوو کوڕم هەیە فشان بەو شتانە دێ یەعنی بە کارت ناردن و بە ڕابواردن بە خەڵکی و ئەو شتانە یەعنی ئێستا ئەمە فکری باشە مە. ئەوانەی ئەو کارە دەکەن بە بۆچوونی تۆ دەبێ سزایان چ بێ؟ ئەرێ وەڵڵا پێت هەقی وایە تاوانە؟ ئێستا هەقی وێ ڕقابەک هەبی لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکان متابەعە بکرێ ئەمن لە بە چ بەکار دێنم ئەگەنا لێم هاک بکرێ و ڕابگیرێ. ترست لەوەیە فەیسبووکەکەت هاک بکرێ؟ خۆم برایەکەم هاک کرا. هاک کرا؟ هاک کرا. چی کێشەیەک دروست بوو بۆی؟ وتم کاکە کاکە چ مشکلەت هەیە لەگەڵ ئێمە هەر شتێکت هەیە دەتدەینێ یارمەتیت دەیە دەتدەینێ وتی کاکە من دزم. خەڵک دزی پارەیە من دزی فەیسبووکم. دواتر چی بەسەر هات کەیسەکە؟ ترس بەر احتیمالات و لە مەسنجەرە لە جێ نامەکە لەگەڵ یەکێک قسەک کردبێ خسم و شتی یان خێزانیت لۆ یەکتر ناردبێ بڵاوی کاتەوە. تهدیدت دەکات. تهدیدت کات. احتیادی ئەو شتە. دواتر نەدۆزراوە؟ نەدۆزراوە ئێستاش لەکن من هاوڕێیە. هەر هاوڕێیە. هاوڕێیە ناوەکەی گۆڕیوە. سیمکارت دەفرۆشی؟ سیمکارتم کارتە بەڵێ. باشە ئەو سیمکارتانەی کە دەفرۆشی بەناو دەکرێ یان دواتر بەناو دەکرێ؟ ئەو سیمکارتانە بەناو دەکرێ دواتر بەناو دەکرێ هیچ کێشەیان نییە و هیچ سیمکارتێک بەبێ زەمان نایفرۆشین. ئەمە یەکێک لەو حاڵەتانەیە لە تۆڕە کۆمەڵایەتیەکان، بێگومان ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان هەوڵ دەدەین هەر یەکێک کە بیەوێ ببێت بە بەشداربووی ئەوان دەبێت ژمارەی تەلەفۆنەکەی بێت، بێگومان لە دونیادا. ژمارەی تەلەفۆن بە خۆڕایی نییە وەکو ئەم هاوڵاتی ئەم کاسبکارە ئێستا ژمارەیەکی تەلەفۆن بە 3000 بە 5000 بەبێ ئەوەی ناسنامەی دیار بێت پێی دەدات و و هەر کەسێک دەتوانین سیم کارتێک بکڕێت. لەبەر ئەوەی لە کوردستان ئەم جۆرە یاسایە نییە، سیم کارتەکان بە لە بازار بە ڕەهایی هەیە، ئەو کەسانەی کە دەیانەوێت فێڵ لە خەڵک بکەن، خەڵکێک فریو بدەن، دێن سیم کارتێکی لەم شێوەیە بە 5000 دەکڕن، لە ژێر چەند ناوێک ئیتر خۆیان دەکەن بە کچ بە کوڕ، دواتر هەوڵ دەدەن کەسانێک دەستنیشان دەکەن ئەوانەی کە هەندێک جار فەقیرن یان هەندێک جار کەسانی زیرەکیش فێڵی لێ دەکرێ لە بەرامبەر بڕێک پارە یان تهدیدکردن یان هەڕەشەکردن هەوڵ دەدەن کۆمەڵێک دەستکەوتیان هەبێت. سەبارەت بە تۆڕە کۆمەڵایەتیەکان زۆر جار دەگوترێت خەڵکێک وێنەی کەسانی دیکە بەکاردەهێنێ یان ناوی کەسانی دیکە بەکاردەهێنرێ ئەم حاڵەتانەت بینیوە؟ بەڵێ پێش چەند مانگەکە ڕسمێ من لەسەر ئەکوانتێکێ تۆڕە کۆمەڵەتیا فێسبوکێ دانەبوو لەسەر نووسی بوو بیوەژن. یعنی ئەو من پێوەگەدەر نینە یعنی هیچ علاقەتم پێوە نییە بەس بۆ زۆر هەواڵە برادرە کە بۆ من هەنارتیە ئەvە چەوە هاتیە دروستکردن کی بەرپرسیارە ژڤە کۆنتی وێنەی تۆی بەکارهێناوە بە ناوێکی ساختە. بە سەختە ناوێکی زۆر نەشرین یعنی ناوێکی زۆر کرێت و زۆر نەشرین بەس بە هاریکاریە هەواڵە برادرە کۆ ئەو پەیچە هاتیەش ناو برن ئەvە بوو چت زبڕ مەسەلەن ڕسمێت نەجوان بەڵافت بوون یانژی ڕقەمەک لەسەر نویسی بۆ ئەگەر تەدوێت کۆ پەیوەندیە من بکەی وێ ڕقەمی یانژی بە کارتەکە 10000 یانژی کارتەکە 5000 ئەتشم لەگەل تە باخەوە بۆ بۆ پارەی بوو بۆ پارەی بەڵێ کارتێکی دۆلاری داوا کردووە لە ژێر وێنەی تۆ. بەڵێ ئەڤە بوو چت زڤڕیت کا کامیران ئەڤە مە یاسایەکە تایبەت نینە یانژی بڕێکا برادەرە تو شێ هەکەر هات و کەسێکی کو بڕێکا تو را جڤایکی سفکاتی بێتە کرنێ برادەرە بڕێکا برادەرە تو شێ وی پەیجی ئان وی ئەکوانتیش ناو ببێ ئەڤە لەسەر چت زڤڕت بوو حکومەتت زڤڕت و لانێ پەیوەندیدار هەکەر تو تەماشا لێ بکەی لە هەمی جیهانێ هەکەر سەردان بازاری بکەی سیم کارتێکی یانژی خەتێکی ئەنتەرنێتێ بکڕی ڤیا بە تو پاسپۆرتە خو تەسلیم بکەی سەر پاسپۆرت. کەواتە فرۆشتنی سیم کارتەکان لە بازار گرفتی گەورەیە. زۆر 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 دە سیم کارتی کڕت ئەوی ڕەقەمی دە داخلی ئەنتەرنێتێ کەن ئەو سیم کارتە نە لەسەر ناڤێ تەیە ئان لەسەر ناڤێ منە غێر ناڤێکی وەهمیە. باشە تۆ کەسێکی چالاکوانی یانی لە بواری ئافرەتان کار دەکەی تۆ سکاڵات تۆمار نەکرد؟ ئاخر ئەڤە بۆی چەندە زەڕت بەرکو کەسێکی وەهمیە. تۆ نازانی تۆ نازانی زۆر زەحمەتە ئەگەر تو سکاڵی تۆمار بکەی دیوچۆن لەسەر بێتای کردن بەلکو ئەو سیم کارتە سیم کارتەکە وەهمیە تۆ نازانی یعنی ئەف کەسە لەکی و ئەف کەوانتە دروست نەخێر من گوتە بڕێکا هەڤاڵ و برادەرەش بەرکو ئەوە مەچی یاساکە تایبەت نینە یانژی جهێکی پەیوەندیدار خۆ لێ ناکەتە خودان هاتیەش ناو برن. گەورەیی ئەو کێشەیەی کە ئێستا ئێمە باسی لێوە دەکەین، خەڵکانێکی زۆر لە ڕێگای تۆڕی کۆمەڵایەتی هەڵدەستن بە هەڵخەڵەتاندنی کچان یاخود تەنانەت هەندێک جاریش کوڕان، بەڵام ئەوەی تایبەتە کە بە ئافرەتانە بە کچانە لە سنووری پارێزگای هەولێر خەڵکانێکی زۆر بوونەتە قوربانی. ئامارێکم لەبەردەستە کە ئاماری یەکێتی ئافرەتانی کوردستانە بەڕاستی جێگای تێڕامانە، جێگای ئەوەیە کە پەرلەمانی کوردستان دانیشتنێکی لەسەر بکا و یاسای تایبەت بەو کەسانی کە فێڵ لە خەڵک دەکەن و خەڵکێکی زۆر فریو دەدەن یعنی کار لەسەر ئەوەی بکە پرۆژە یاسایەکی بۆ دەربکە. ئامارەکە باس لە چی دەکات؟ تەنها لە سنووری پارێزگای هەولێر 79 کەیس هاتۆتە یەکێتی ئافرەتان. من باسی پۆلیس ناکەم، یەکێتی ئافرەتانی کوردستان 79 ئافرەتی قوڕبەسەر تووشی کێشە بوونە هاتوونەتە یەکێتی ئافرەتان واتە لە یەکی یەک تاوەکو یەکی حەفت لە ماوەی حەفت مانگ 79 کەس لە هەر مانگێک 11 ئافرەت بۆتە قوربانی. ئەم کێشانە بە چ شێوەیەکن و کێن ئەوانەی بوونەتە قوربانی؟ خاتوو ئیلهام سەبری ڕاوێژکار لە یەکێتی ئافرەتان هەوڵ دەدەین زانیاری زیاتری لێ وەربگرین. کەیسەکان بە چ شێوەکن خاتوو ئیلهام؟ ئافرەتێک هاتووتە بۆ لام دەڵێ من مۆبایلەکەم. ویستم فۆرماتی بکەم چووە دوکانی مۆبایلچییەکان بۆ ئەوەی مۆبایلەکەی بۆی فۆرماتی بکە بەڵام بەداخەوە ئەو کابرایە هەستاوە هەرچی ڕەسم و شتی ئەو ئافرەتە کە ڕەسمی شەخسیە لێی دەرهێناوە دوای بە ئافرەتەکەی وتی تەواو ئیتر فۆرماتم کرد و ئافرەتەکەش هەستاوە هاتووتە بۆ ماڵەوە کە هاتووتە بۆ ماڵەوە ڕەقەمێکی نەناسراو بووی دێتەوە کە ڕەقەمەکە هەڵدەگرێت دەڵێ وەڵا من وێنەکانی تۆ بڵاو دەکەم لە فەیسبووک و لە ئەنترنێت بۆ ئەوەی ئەگەر نەێی عیلاقە لەگەڵم دروست نەکەن. لە ڕێگای فۆرماتی مۆبایلەکە یانی فێڵی لە ئافرەتەکە کردووە باشە. کەیسی دیکە هەیە خەڵکێک خۆی بکات یانی بە شێوەیەک پەیوەندی سۆزداری دروست کا؟ بەڵێ ئەویشمان هەیە ئەویش ئافرەتێکمان هەیە بەڕاستی ئافرەتێکی زۆر بەڕێز بوو یانی کچە هێشتا شووی نەکردووە لەگەڵ پیاوێک عیلاقەتی هەیە عیلاقەتی خۆشەویستی کابراکە پێی دەڵێ وەڵا پارەم بۆ بینە تۆم خۆشم ئەوێ و بەو قسانە ئیتر پارەی بۆی بردووە تقریبان 148 وەرەقەی لێ وەرگرتووە 148 وەرەقە لێی وەرگرتووە بۆ ئەوەی خۆشەویستە دوای ئەم کابرا دیار نییە. چەند تەلەفۆنی بۆ ئەکا ئەم کابرایە جوابی تەلەفۆن نادا ئێمەش لە ڕێگای خۆمان چونکە ئێمەش هێلی گەرممان هەیە بەو هێلە گەرمای زۆر تەلەفۆنی بۆ دەکەین ئەم کابرایە ئەسڵەن ئاڵێ پارەی نەداوە بم چونکە هیچ بەڵگەیەکی ڕەسمی نییە ئینکاری کردو بەڵێ ئینکاری کردووە نەگیراوە و نەگیراوە و ئێستا شوێنیش دیار نییە. یانی بە زەقە زەقی چاوان 14800 دۆلار لە کچێک وەردەگرێ بە ناوی سۆزداری لە شەقامەکانیش هاتوچۆ دەکرێ. بەڵام دوای کە متابەعەمان کردووە سەیرەکەین ئەو کوڕە نە لەگەڵ ئەو کچەیە بەڵکو لەگەڵ دوو سێ کچی دیکەش بە هەمان شێوە پارەی وەرگرتووە بە ناوی سۆزدارییەوە. نەڵێی نەگیراوە خاتوو ئیلهام. نەگیراوە. هێشتاش نەگیراوە. نەگیراوە لەبەر ئەوەی شوێنی ونە. ئایا ئەم کابرا چووە بۆ ئۆڕۆپا؟ لێرەیە؟ لە پارێزگایەکی دیکە ئێمە ئاگادار نین. کەواتە حالەتی وا زۆرە. حالەتی وا یەعنی زۆرە کە ئافرەت دەبتە قوربانی ئەم شتانە. کچەکەش ناتوانێ لە ماڵێ بدرکێنی. باشە تۆ باشە تۆ پێم بڵێ چی بکەین؟ یانی تۆ چی بە کچەکان دەڵێی بە ژنەکان دەڵێی دەڵێی واز لە تۆڕی کۆمەڵایەتی بینن یان ڕێگای دیکە هەیە؟ من دەڵێم واز لە تۆڕی کۆمەڵایەتی نەهێنن بەڵام زۆر جار دێنە ئێرە ئەڵێم ئەگەر ڕەقەمێک بۆتان هات ئەو ژمارەیە نەناسراو بێ هەڵی مەگرن بۆ ئەوەی ئەگەر کەسێک بێ بزانیت ئیشی بە تۆ هەیە یەکسەر نامەیەکت بۆ دەنێرێ دەڵێ من فلان کەسم ئیشم بە تۆ هەیە بەڵام ئێوە لە خۆتانەوە ڕەقەمێک هەڵدەگرن بەڕاستی ئەم ڕەقەمە ئیتر ڕۆژانە بۆی لێدادە دەبێتە کێشە لە ماڵ زۆربەی ئافرەت ئێستا بوە قوربانی ئەم مۆبایلە. یەکێتی ئافرەتان دەڵێ لە ماوەی حەفت مانگدا 79 تاوان کەیس هاتۆتە لای ئێمە قسە لەسەر ئەوەیە پۆلیس تاوانبارەکان یعنی ناتوانێت وەکو پێویست دەگیریان بکات ئەمە تا چەند ڕاستە؟ بەڵێ سەرەتا ئامارەکان هیچ ڕاست و دروستیش دەرناخاتن لە بۆ ئەو کەیسانە کەیسی social media لەبەرەوەی زۆرینەی ئەو کەیسانەی کەوا ڕوودەدەن لە ناو بەڕێوبەرایەتیەکان لە چەند شوێنێکدا یان بە پەیوەندیکردن و و دوێتکردن لەگەڵ کەسی بەرامبەر ئەتیمالە کۆتای پێبێ بەڵام ئامارەکان من پێت دەڵێم لە حاڵەت زیادی کردووە بۆتە بە دیاردە. دیاردەیە. دیاردەیە ئێستا لە حاڵەت زیادی کردووە چونکە ڕێژەکەی زۆر زیاترە لەوەی کە ئێمە پێشبین دەکەین لەبەر چی لەبەرئەوەی خراپ بەکارهێنانی social media سانسۆر نەخستنە سەر سەر social media لەو بابەتانە وای کردووە کەوا خەڵکێکی زۆر بۆتە دیاردە لێرە دەوەستین بۆتە دیاردە دەڵێی ڕێژەکەش زیادی کردووە ڕێژەکە چییە چ ئامارێکت لەبەردەستە؟ بەڵێ ساڵی 2017 329 کەیسمان لە کێشەکان یەکلای کردوتەوە و یەکلا بۆتەوە و تاوانبارمان گرتیەوە و دادمانە دادگا بەڵام بەڵام زۆرینەی کێشەکان ئێمە لەو ژوورەی خۆم چارەسەر دەکەین لەگەڵ بەڕێز بەڕێوەبەری پۆلیسی هەولێر. 329 کەیس کەوا ئەوانەی. ئێوە ئاگادارن سکاڵاکار هاتۆتە لای ئێوە سکاڵای لە تاوانبار کردووە؟ نەخێر مەبەستم ئەوەیە لە بنکەکانی پۆلیس. لە سنووری پارێزگای هەولێر. هەولێر ئەوانەی کە چوونە بۆ لای دادوەری لێکۆڵینەوە بەڵام ئەوانەی کە ئێمە توانیومانە. کەسەکە ئاگادار کەینەوە یان ئەوەتا شونا کاتێک کە تۆ شو ناسنامەی ئەو کەسە دەزانی وا دەکاتن کەوا کپ بیتن و هەروها دوور کەوتیتەوە لەو کاری کە کردوێتی لەبەر چ؟ لەبەرئەوەی زۆرینەی ئەو کچانەی کەوا پەیوەندی بە ئێمەوە دەکەن لە ڕێگای هێڵە گەرمەکانی بەڕێوەبەرایەتی پۆلیسی هەولێرەوە کەوا لە ناو خەڵکیدا هەیە و زۆرینەی کچان بە دوور لە بنەماڵەکەیان یان خێزانەکان پەیوەندی بەمەوە دەکەن. قناعەت هەبی یانی بە نهێنی. بە نهێنی پەیوەندیان بە من کردووە سەعات یەکی شەو دووی شەو ئاگاداریان کردووینەتەوە کەوا نامەوێ بابم بزانی نامەوێ برام بزانی نامەوێ کەسوکارم بزانی ئەگەنا دەمکوژن. هەموویان ئافرەتن ئەوانەی پەیوەندی؟ کچ ئافرەت هەر شەوی ڕابردوو ئافرەتێک پەیوەندی پێوە کردووم. شەوی ڕابردوو؟ شەوی ڕابردوو ئافرەتێک هەتا کاژمێر دەی شەو من لەگەڵی بوویمە ڕێنماییم دایتەوە هەروەها و خەڵکی هەولێریش نەبووە بۆ زانیاری جەنابت خەڵکی سنووری شاری هەولێر بەڵام توانیومە ڕێنماییەکی تەواوی بدەمێ و پێی بڵێم چی پەیوەندی بە بنکەی پۆلیس بکا و ئەو زانیاریانە بداتە ئەفسەری پۆلیسەکە کەوا خۆی پێویستی بۆ ئەوەی بەدواداچوونی تەواوی باشە بەڵام زۆر کەس دەڵێ خەڵکێک لە ڕێگای سۆشیال میدیاوە تاوان دەکات تاوانبارەکە زەحمەتە دەستگیرکردنی و دەڵێ ئێمە سەردانی پۆلیسیشمان کردووە هیچ بە هیچ نەبووە. بەڵێ بۆ ئەو بابەتانە من دەمەوێ هەندە شت هەیە ئاماژە پێ بکەم. ئەو ئەوە کەیسان دەبینی ئەوە هەمووی وێنەی ئافرەتن. ئەمانە کۆمەڵێک وێنەن. کۆمەڵێک وێنەن. ببورە من هەر دەمەوێ وەکو بەڵگە بۆ بینەران بیخەمە ڕوو کە فۆتۆیان هەیە بەڵام ئێمە بڵاوی ناکەینەوە بەڵام فۆتۆی ئەو خەڵکانەی کە فریودراون بوونەتە قوربانی لای ئێوەیە. لە لای ئێمە بووە بەڵام ئێمە هەڵساینە بە چارەسەرکردنی. ئەوانە هەموو بەڵگەنە و بەڵێننامەکانیش خۆت فایل بۆ. ئەمە هەم کوڕەکەیە هەم کچەکەیە. هەم کچەکەیە. تاوانبارەکە دەستگیر کراوە؟ تاوانبار دەستگیر کراوە، ئیجرائاتی یاساییش لەگەڵدا کراوە، بەڵێننامەی پێ پڕ کراوەتەوە و هەموو ئەو کەرستانەی کەوا بۆتە هۆی هەڕەشە لەسەر گیانی ئەو کچەیە لێمان ستاندووە و هەروەها دەستبەسەرمان کردووە. باشە ئەمەش ئافرەتێکی ترە. ئەوە کچێک بوو کەوا بۆ ماوەی دە ڕۆژ لە ماڵەوە ڕایکرد لەگەڵ دوو کوڕ توانیمان لە ڕێگەی مۆبایلەکەیەوە و لە ڕێگەی زانیاریەکانمانەوە لە سلێمانی بوو یانی لە دەرەوەی هەولێریش لە دەرەوەی هەولێریش ئێمە پەیوەندی یانی تەنانەت ئێوە توانیوتانە تاوانبار ئەوەی یەکەم ئەوەی یەکەم لە دهۆکی ڕاهاتە هەولێر و ئیجراتمان لەگەڵ ئەوەی دووەم لێرە چوو بۆ سلێمانی دهۆک بوو بەڵێ ئەوەی تر لە سلێمانی لە سلێمانی بوو توانیمان دەستگیریان بکەین و ئیجرائاتی یاساییان دەرخەین. کۆمەڵێک وێنەی یەکجار زۆر هەن کە من نامەوێ هەر هەموویان نمایش کەم چەندین کەیسی جۆر بە جۆر ئەمانە هەموو تاوانبارەکان ئەوانە هەموو تاوانبارەکان دەستگیر کراون و یەکلایی کراوەتەوە و بە بەڵگەوەش چەندین بەڵێننامە لە بەڕێوەبەرایەتی پۆلیسی هەولێر هەیە کەوا بەو کەسانەمان پڕکردەوە نە جارێکی تر دەست بەو کارە بکاتەوە نە جارشکە من نمونەت بۆ بێنمەوە. کەیسەکمان کە لە ڕێگەی دادگاوە یەکلایی کردەوە لە بنکەی پۆلیسی ئاشتی ئەو کات کەسێک هەڵسابوو دوو وێنای بۆ خۆی دروست کردبوو لە ئەکاونتێکی خۆی کردبوو بە کچ لە ئەکاونتێکە خۆی کردبوو بە ئامۆزای ئەو کچە بەرامبەر کوڕێک. ئەو چی لەو کوڕە کردبوو؟ لە ڕێی کچەکەوە پەیوەندی خۆشەویستیان پێکردبوو، هەموو ڕسم و وێنە و شتی والەی بۆ ناردبوو، دواتر لە ڕێی کە خۆی کردبووە وێنای دووەم و ڕووی دووەم، face ی دووەم، خۆی کرد تادیدی کوڕەکەی دەکرد، دەیگوت من ئامۆزایمە، تۆش دەناسم، یان بە بنەماڵەی ئێوە دەڵێم و بە بنەماڵەی وان دەڵێم، یان پارەم بۆ ڕەوان کەی. تەنانەت نزیکەی 10,000 دۆلاری لێستان، دواتر کوڕەکە وای کرد کەوا مەجالی ئینتیحاری بۆ خۆی بدێنتەوە، خۆشبەختانە سەلامەت بوو و هەروەها لە تەندروستیی باش لەم شێوەیەش هەیە کابرا لە هەمان کاتدا خۆی دەکات بە زۆرینەی بەڵێ دواتر فێڵێک لە گەنجێکی تر دەکات دەڵێ من ئامۆزای ئەو کوڕم دەتکوژم ئەگەر پارەکەم پێ نەدەی. بەڵێ بەڵام من بەڵگەم لایە ئافرەت هەبووە تا چار دەفتەر و کچ هەبووە تا چار دەفتەر و تا پێنج دەفتەر دۆلاری لە باوکی دزیە لە خاسەی باوکی دزیە لە ماڵەوە دزیوە دایتی بە کوڕە بەستە حاڵەتانە هەبووە و حاڵەت هەبووە کچ هەبووە تەنانەت چەندین پارەی داوە کە بەس کوڕەکە voice ەکەی واتە دەنگە سەوتەکەی بڵاو نەکاتەوە. با بزانین یانی ڕێنماییتان چییە بۆ کچان بۆ کوڕان ئەوانەی کە زۆر جاران فێڵیان لێ دەکرێت فریو دەدرێت؟ بەڕاستی ئێمە. ڕێنماییمان زۆرە لە بۆ هاوڵاتیانی خۆشەویست ئەوانەی لەسەر سۆشیال میدیا کار دەکەن و بەداخەوە زۆرینەی هاوڵاتیانی خۆمان لە کوردستان ئێستا بە سۆشیال میدیاوە خەریکن چ مناڵەکان تا دەگاتە گەنج و پیر و لاوەکان داواکارم ئەگە زانیاری وردیان نییە لەسەر فەیسبووکەکانیان با فەیسبووک بەکار نەینن خۆیان تووشی ئەو کێشە و دۆخەیە نەکەن. متمانە بە هەموو کەسیش نەکەن. متمانە بە هەموو کەس نەکەن و کەس ئەو کەسانەی کەوا ڕوخساری خۆیان دەردەخەن ئەو ڕوخسارە نییە کە ئەوان مەبەستیانە لە بە و من لێرەوەش پێیان دەڵێم کێشە گەورە کێشە گەورەکەی ئەوەیە زۆر جاری وا هەیە هەندێک کەیس یەکلایی ناکرێت یان ئەوەتەیە فەیسبووک هاک دەکرێتن هەرچی زانیاری و و هەروا زانیاری مێسنجەر و وێنەی مێسنجەرەکە هەیە هەموو لەلای ئەو کەسە هاکەرە دەبێتن ئێمە زۆر جاری وا هەیە لەدەست ئێمە دەردەچێت چونکە فەیسبووک خودی خۆی کۆمپانیای فەیسبووک سانسۆری لەسەر نییە. دوو هۆکار هەیە بۆ زێدەبوونی تاوانەکان لە ڕێگای سۆشیال میدیاوە یاخود تۆڕە کۆمەڵایەتیەکان، یەکێکیان بوونی سیمکارتێکی زۆری تۆڕەکانی پەیوەندیکردن لە هەرێمی کوردستان کە بەبێ ئەوەی ناسنامەیەک بدات، ناوی سێیانی بدات، دەتوانێت سیمکارتێک بەکار بێنێ و دواتر لە ڕێگای تۆڕە کۆمەڵایەتیەکان تەشقەڵە یاخود کێشە و گرفت بۆ کچان و کوڕانی ئەم وڵاتە دروست بکات. کێشەی دووەمیش، هۆکاری دووەم کە وای کردووە ڕێژەکە زیاد بکات، نەبوونی یاسایەکی گونجاوە لەوەی کە هەر تاوانبارێک لەم وڵاتەدا دەستگیر دەکرێت لە ڕێگای تۆڕە کۆمەڵایەتیەکانەوە پارە لە خەڵک وەردەگرێ و تاوان ئەنجام دەدات، بەڵام دوای دەستگیرکردنی بۆ چەند ڕۆژێک لەلایەن پۆلیسەوە بەهۆی نەبوونی یاسا ئازاد دەکرێت. لێرە پێویستیمان بە یاسایە، پەرلەمانیش دەبێ ئەم ئەرکە جێبەجێ بکات. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان دەسپێرم.